گەڵەب جابرینەکانی دەکولێتەوە کە سوکاری شەیدانی کیمیاباران دەڵێن 29 ساڵە ئاوری جدیان لێ نەدراوەتەوە و هەموو ساڵێکی ژلا دەکاندا بە بەڵێنی بەردەم کامێرەکان و دروشمی بێکردار یادەکا تێدەپەڕێنن هەڵەبجا ئەو شارەیە بە مەرگەساتی بە کۆمەڵ و قوربانیدان بووەتە ناسنامەی کورد بەڵام لە ئێستادا و دوای 29 ساڵ هێشتا کە سوکاری شەیدان و بریندارانی چەکی کیمیایی گلەیی لە دەسەڵاتی کوردی دەکەن داواکاریەکە شتکراوە بۆ هەڵەبجا شتی باشتری بۆ بکرێ ئەوە بدەدا لە بریندارەکانی چەکی کیمیایی یادات بدێ بە کە سوکاری شەیدان بۆ مناڵەکان بن بەرەو لابرینمان تازا بێت و کە یادەکە پێوە گوتیش پێشمان خۆشەکە یاد بکرێ هەموو ساڵێ ئەم برینەمانە کولێننەوە داواکەین لە بەرپرسان و لە حیزبە کوردستیەکانی یەکگرن و یەگەڵوێز بن بەرامبەر بەم شارە دووەمی ئەوەش ئەو بڕەبورجەیە کە بڕاوەتەوە بە کەسوکاری شەیدانی هەڵەبجە زیاتر و چاکتر بکرێت و باری گوزەرانی بنەماڵەی شەیدان چاک بکرێت کەسوکاری شەیدانی هەڵەبجا ئەوەش دەخەنە ڕوو بە یادکردنەوەی کارەساتی هەڵەبجا تەنانەت زامەکانیان تازە دەکەنەوە و هیچ ئیمتیازاتێک نە بە خۆیان و نە بە ڕۆڵەکانیان نادرێت ئەم ئافرەتە کە خاوەنی شەیدی کیمیابارانە دەڵێت بە شێک لە ئەندامانی خێزانەکەی لە ژیانداماون و لە دەرەوی وڵات دەژین وتیشی ڕژەمی باس ئەوانی بەرە وڵاتێکی عەرەبی دوور خستووەتەوە کەسوکارمان زۆر شەهید بووە بەڵام ئەمانە ماون لە سعودیەن حکومەتی بەحز بردونێتی سعودیە 350 کەسن بە تەلەڤیزیۆنی سعودیا دیومانن بە ڕادیۆ گوێمان لە دەنگیان بووە شەوانە سەعات 12 لە 90 تا 92 گوێمان لە دەنگیان بووە بە ڕادیۆ گوێم لە دەنگیان بوو لە تەلەڤیزیۆن دیمانن اینجا حکومەت محاولەی ئەوە بکە ئەمانە بێنێتەوە 29 ساڵە ئەم حکومەتی کوردی گاڵتە بە ئێمە بکا ئەم حکومەتی کوردی ئەم 29 ساڵە هەر ساڵێ شتێکی بکرد بنیاتی شتێکی دابنایە لەم شارە ئێستا ئەم شارە ئاوادان بوو بوویەوە بەڵام مەعەلئەسەف بۆ ئەم حکومەتی کوردیە بەشێک لە کەسوکاری شەیدانیش بەهۆی ئەو کەمتەرخەمیانەی لەلایەن دەسەڵاتەوە دەکرێت بەرامبەر شارەکەیان و ڕێزنەکردن لە کەسوکاری قوربانیان بایکۆتی 29مین ساڵیادی کیمیابارانیان کرد و بەشداری یادەکەیان نەکرد بەشێکیشیان لەسەر گڵکۆی شەیدەکانیان یادی کارەساتەکەیان کردەوە سامە فەتاح کەناڵی ئاسمانی پەیام هەڵەبجە